سڵاوێکی دووبارە لە ئێوە، سپاستانەکەن ئەمڕۆ لەگەڵمان بەردەوامن لە ڕۆژێکی نوێ. جا ئەمانەوێت لەسەر وەرگێڕان قسە بکەین لەم ڕایکە ڕۆژی جیهانی وەرگێڕانە و لەسەر ئەوەی کە هەنگاوەکانی وەرگێڕان ئەبێ بە چی شێوەیەک بێت کە هەم خزمەت بە ئەو کتێبە نوسخە ئەسڵیەکە بێت، هەمیش وابێت کە پەیامەکە بە جوانی بگات بەو کەسەی کە خوێنەری کتێبەکەیە بەڵام بە شێوەی وەرگێڕاوەکەی و هەروەها تەکنەلۆژیاش لە ئێستایا بینین زۆر زۆر گۆڕانکاری بەسەر دنیای وەرگێڕانا هێناوە و ئەم ئەپلیکەیشنانە وای کردووە تۆ دایم ئەتوانیت هەر شتێکت کە ویست وەرگێڕانەکەی بە زمانێک کە خۆت ئەتەوێت بەردەست بێت بۆت، بەڵام ئەمە ئایا تام و چێژی خوێندنەوەی کەمتر نەکردووە؟ چون زۆر جار ئەبینین وشەکان واتایەک ناگەنێ، ڕاستە کردوویەتی بە زمانەکەی تۆ، بەڵام واتایەک ناگەنێ و لە هەمووشی جوانتر ئەوەیە کە کاری وەرگێڕان هەستی تیایە. ئەم با بڵێن وەرگێڕانی تەکنەلۆژیا لەوانەیە ئەم هەستەی تیایا نەبێت. جا وەرگێڕی ئیمە لەم سەردەمەیا بێت چی بکات کە دەرەقەتی ئا ئەم ڕکابەرە تەکنەلۆژیایەی خۆی بێت؟ ئەمە بابەتێکەمە بە میواندارتی بەڕێز مامۆستا ئەردەڵان عەبدوڵڵا نووسەر و وەرگێڕ زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. مامۆستا گیان سڵاوو لێ بێ، زۆر زۆر بەخێر بێی، ڕۆژەکە لە بەڕێزت و هاوکارانت پیرۆز بێ. کتێبێکت هەر خۆت وەکوو دوا بەرهەمت وەرگێڕاوە، لەسەر ئەم کتێبەش قساکەین، بەڵام بەڕێزت هەم وەکوو نووسەر ئەزموونت هەیە هەم وەکوو وەرگێڕ. پێمان بڵێ ئەبێ وەرگێڕان چۆن بێت کە بتوانێت ئەو پەیامە بە تەواوەتی بگەینێ؟ ئایا نووسەر بوون و خۆت ئەهلی قەڵەم بیت یارمەتیدەرت ئەبێت بۆ گەیاندنی زیاتری ئەم پەیامە؟ دووبارە زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم بانگهێشتە و ئەمڕۆ ڕۆژی جیهانی وەرگێڕانە. با سەرەتا پیرۆزباییە لە هەموو وەرگێڕەکان بکەم و شتێکی باشە کە وا ڕۆژێک دانراوە لە جیهاندا بۆ وەرگێڕان کە یەکێکە لە کارە گرنگەکانی کە مرۆڤ پێی هەڵساوە. سەبارەت بە پرسیارەکەی جەنابێ دیارە بە دڵنیاییەوە خۆی هەموو کەسێ سەرەتا حەزەکا خۆی شتێ بنووسێ کە دوایی هەستەکا کە ناتوانێ مەسەلەن هەوڵەیە بڵێین دەقێک وەرگێڕێ یان جاری وا هەیە هەر نووسینیش نییە تۆ خۆ کتێبێک ئەخوێنیتەوە بەلاتەوە جوانە یەی بۆ هاوڕێکانتی باسەکەی مەسەلەن زۆر جارە وا هەیە دواتر حەزەکەی وەریگێڕی خەڵکی زیاتر چێژی لێ بینێ بیخوێنێتەوە لەبەرئەوە سەرەتا خوێندنەوەیە مەسەلەن تۆ کتێبێک ئەخوێنی تۆ ڕۆمانێک ئەخوێنی تۆ کتێبێکی سیاسی ئەخوێنیتەوە حەزت پێیەتی دواتر حەزەکەی خەڵکی کەش بیخوێنێتەوە ئەمە هاندەری سەرەکیە ئەی من لەو باوەڕەیام وەرگێڕ ئەگەر خۆی حەزی لەو کتێبە نەبێ زۆر زەحمەتە یانی کاری وەرگێڕان بکات ئەگەر ئەبێ یەکەم جار حەزی بۆ خۆی دروست کردبێت بەڵێ دواتر وەرگێڕان ئەبێ سەر بە بڕوای من یانی تەبعەن ئەگەر خۆ حەزت لە کتێبێک نەبێ ناتوانی وەری بگێڕی باشە مامۆستا ئەردەڵان ئێمە ئەبینین ئێستا هەندێک وەرگێڕان هەیە بە پێی پێویستی بازاڕە بۆ نمونە زانکۆکانمان پێویستیەتی بوارە جیاوازەکان هەربۆیە هەندێک وەرگێڕ دێنە ئەم بوارەوە ئا ئەمە لەم نێوەندەیا چارەسەری چیە؟ بە دڵنیاییەوە خۆی ئێستا ئەمڕۆ پرۆسەی وەرگێڕان لە کوردستاندا هەنگاوێکی باشی هێناوەتە پێشەوە، وەکو جەنابە ئاماژەو پێ چ زانکۆکان چ هەنێک بواری پەروەردەیی پێویستیان بەوەیە کە کتێبێک وەربگێڕرێت. لەمەیا زۆر جار ئەگەر کەسێک ئەو کەسە خۆی بواری خۆی بێ بۆ نموونە دکتۆرێک، پزیشکێک بێت کتێبێکی پزیشکی وەرگێڕێت ئەوە سەرکەوتووترە بێت هەتاوەکو کەسێک کە مەسەلەن لە بواری پزیشکیا تەندروستیا هیچ نازانێت یان کەسێک هیچ پەیوەندیەکی بە لایەنێکی تەکنەلۆژیەوە نیە کتێبێکی تەکنەلۆژی وەرگێڕێت تۆزێ زەحمەتە لەبەرئەوە سەیرەکەی کاتێک کە تۆ کتێبەکە ئەخوێنیتەوە بڵێین زۆر وەکو ئەڵێ ڕەق دیارە بۆ ینی وەکو ئەوە نییە کە مەسەلەن کەسێک خۆی لەو بوارەیە پسپۆر بێت بێت ئەو کتێبە وەرگێڕێت یعنی ئێستا بۆ نمونە کەسێک کتێبی ئێستا ئەمڕۆ کتێبی ئایتی بڵێین ئەوەی بواری کۆمپیوتەر زۆر برەوی هەیە لەبەرئەوەی زانستەکە لە پێشکەوتنایە بەڵام زۆر جار ئەگەر کەسەکە خۆی ئایتی نەبێ زۆر زەحمەتە بڵێین بێت ئەو کتێبە وەرگێڕێت ئەگەر وەریشی گێڕێت. یانی سەرکەوتوو نابێت چۆن سەرکەوتوو نابێت بەلای خوێنەرەوە پەسەند نییە قبوڵ نییە تۆ خۆ کە کتێبیش ئەنووسی خاڵی سەرەکی ئەوەیە کە خوێنەر بەدڵی بێت و قبوڵی کات و ئەوانە بەس ئەگەر تۆ کتێبێک بەدڵی خوێنەر نەبێ بڵێین ترەوە کتێبەکە سەرکەوتوو نییە لەمەیە بە بڕوای من ئەوەی کە ئێستا لە کوردستاندا هەیە خاسەن ئەو ئەو کتێبانەی کە لە بواری زانستی و ئەوانە وەرەگێڕێت ئەگەر کەسەکە خۆی پسپۆر نەبێت زەحمەتە. بە نیسبەت ئەوانی کەشەوە بەڕاستی کتێبی ئەدەبی و فەرهەنگی و فیکری و سیاسی تا ڕادەیەک ئەتوانم بڵێم ئەو کەسانەی کە وەریان گێڕاوە بڵێن خۆیان لە ئەهلی بابەتەکە بوون بەڵام بە دڵنیاییەوە تاقوتراشی تێکەوێت کە بڵێین خۆی هەڵواسیوە بە باشە مامۆستا ڕۆژە جیهانیەکە لە جیهانا گرنگیەکی زۆری پێ ئەیرێت تا وای لێ هاتووە لە ساڵی 2017 وە هەر هەموو ساڵێک لەم ڕۆژەیا تەورێک دیاری ئەکرێت تا لە ڕۆژی جیهانی وەرگێڕانا گفتوگۆی لەبارەوە بکرێت بۆ ساڵی 2023 بۆ پار یەکگرتوو لە وەرگێڕانە بۆ ساڵی 2022 جیهانێکی بێ بەربەست بۆ ئەمساڵ تەوەرێکی تر دیاری کراوە کە چۆن وەرگێڕان وەکو هونەرێک بپارێزین. قسەی بەڕێزتان وەکو وەرگێڕێک، وەکو نووسەرێک لەو بارەیەوە چییە؟ وەڵا سەرەتا با من ئەگەر مەجالم بەی لەبارەی هەڵبژاردنی ڕۆژەکە. هەڵبژاردنی ڕۆژەکە 30 سپتەمبەر ساڵیادی مردنی قەشە جیریۆمە کە قەشەیەکی مەسیحی بووە لە 30 سپتەمبەر 30 ئەیلولی 420 لە بەیتلەحم کۆچی دوایی کردووە. بۆ ئەمەیان هەڵبژارد؟ ئەم قەشەیە گرنگی لە چیە؟ ئەم قەشەیە یەکەم کەس بووە کە ئینجیلی پیرۆزی لە زمانی عیبرییەوە کردووە بە لاتینی. ئەم دەق ئەو کتێبەی کە ئەو وەریگێڕاوە پێش وا تەقریبەن 2000 ساڵ ئەبێت ئەو ئیتر ئەبێتە تاکە سەرچاوە کە ئەبێتە ئەو ئینجیلەی کە هەموو کەنیسەی کاتۆلیکی و کەنیسەی هەموو عالەم پشتی پێ ئەبەسرێت. لێرەیە ڕۆژەکە چیمان پێ ئەڵێ هەڵبژاردنی ئەو کەسە گرنگی وەرگێڕانمان پێ پیشانەیە. ئەگەر ئەو کتێبە نەکرایە بە زمانی لاتینی، ئاینی مەسیحی بە هەموو جیهانا بڵاو نەئەبوو بەو شێوەیە. ئەگەر ئەو کتێبە مەسەلەن بوو بە مەرجەعێکی سەرەکی بۆ هەموو عیلم و لاهوتی مەسیحیەت. لێرەوە گرنگی وەرگێڕان دەرەکەوێ و ئەوانیش خۆیان ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان کە ئەو کەسەیان هەڵبژاردووە گرنگی ئەم پیاوە لەوەیا دەرکەوتووە کە بڵێین چۆن پەیامی پیرۆزی مەسیحی بە هەموو جیهانا بڵاو کردەوە کە ئەم ڕۆڵی سەرەکی هەبووە چونکە ئەو دەقە ئەسڵیە ئیتر دواتر بۆ زمانەکانی تر وەرەگێڕرێت. بە دڵنیاییەوە ئەمڕۆ لە جیهاندا کۆمەڵێ ڕۆژ هەڵبژێرراوە و هەڵبژاردنی ئەم ڕۆژەش لە تەواوی من لە زمانی عەرەبی و ئەڵمانی ئەزانم لە سەیرم کرد یانی پێش ئەوەی بێم بۆ ئێرە سەیرجێکم کرد سەیرم کرد لە میدیای ئەڵمانی لە میدیای عەرەبی گرنگی زۆری پێیراوە لە زۆر ناوەندەکانی پەخش و ڕاگەیاندن گرنگیان پێیاوە و لە هەمان کاتیشدا دووبارە گرنگی بۆ وەرگێڕیش دەرکەوتۆتەوە چونکە ئەوە دوایە توانین زیاتر باسکەین ئەمڕۆ تەکنەلۆژیا یان ژیری دەستکرد زۆرجار باس لەوە ئاکرێ کە ئیتر وەرگێڕ دەوری نامێنێ لەبەرئەوەی ژیری دەستکرد یەتوانە بەڵام ئەمڕۆ لە جیهانیشدا زۆر قسە و باس لەبارەی مەسەلەی وەرگێڕ و گرنگی ژیری دەستکرد و کاریگەری باش و نێگەتیفی ئەو بە تایبەت ئەمەی کە Google Translate زۆر جار باسی کرد. بەڵێ. باشە جا مامۆستا ئێستا ئەگەر بەڕێزت پێمان بڵێیت کە کاری وەرگێڕان بە قسەکەی خۆت کارێکە ئەبێ هونەری تێکەڵ بکەی حەزی تێکەڵ بکەیت ئەمە با بڵێین ئەم کاری وەرگێڕانە ئەبێت بە چ شێوەیەک بێت کە ئەو کەسەی کە ئەو بەرهەمە ئەخوێنێتەوە بتوانێت پەیوەندی لەگەڵا دروست بکات؟ بە قسەکەی خۆت وتت وتت ئەمانەی ئەگەر تێکەڵ بێ ئەم پەیوەندیە دروستەکا بەڵام ئایا بۆ نمونە ئەم کەسە کە وەرگێڕەکەیە ئەبێ فەترێک لەو کەشەیە لەو وڵاتانەیە کە بەو زمانە قسەیان کردووە بژی یان هەر تۆ شارەزای زمانەکە بووی ئیتر ئەتوانی ئەو کارە بکەی ئێمە ئێستا لە لای خۆمان هەندێک لە بەڕێزان هەیە بۆ نمونە. فارسی ئەزانن، عەرەبی ئەزانن، دەست ئەکەن بە وەرگێڕان. ئایا تەنیا زانینی زمانەکە ئەتوانێت وا بکات تۆ بکا بە وەرگێڕ یان پێویستت بە شتی تر هەیە بۆ وەی کە بی بە وەرگێڕ؟ خۆی زمانی هەموو وڵاتێک زمانێکی فراوانە. لایەنی ئەدەبی هەیە، لایەنی کۆمەڵایەتی هەیە، لایەنی سیاسی و ئابووری و هەمووی هەیە. بە دڵنیاییەوە بە ڕەئی من، تەبعەن خەڵکێش ڕێی تری هەیە، تۆ هەتا لەو وڵاتە نەژیت کە زمانی بێگانەیە بۆ تۆزێ زەحمەتە. یان ئەگەر نەژیابێتیت بۆ نمونە search ێک لەسەر کەلتورەکەی لەسەر خەڵکەکەی ئەمانە بکەی ئەتوانێ یارمەتی دەرت بێ؟ بە دڵنیاییەوە یانی ئێستا هەنێک idiom هەیە پەندی پێشینان هەیە لە کوردیا وەرە بیگەڕە سەر عەرەبی ئەو مانایەی نابەخشێت تۆ ئەبێ بزانی هەم پێش بە بڕوای من هەر هەم زمانی خۆ زۆر باش شارەزابی شارەزای کولتور و فەرهەنگی خۆ بیت هەم زمان و کولتور و فەرهەنگی ئەو وڵاتەی کە ئەو زمانەی تر لەمەشا تەبعەن هەم باکگراونی مەعریفی فێربوونی زمان بە شێوەی ئەکادیمی زۆر زۆر گرنگە، هەم گراماتیکی ئەو زمانە بێگانەیە بزانی، هەم وشەی زۆرتریان بزانیت، چونکە تۆ گەر گراماتیک و زمانی بێگانە نەزانی زەحمەتە بۆ بە هەمان شێوەش زمانی خۆشە ئەبێ زۆر یانی شارەزای هەبێ لە زمانی ئەو زمانی خۆتە ئەگینا ئەگەر تۆ شارەزایو نەبێت لە زمانی بۆ نمونە کوردیە ئیتر تۆ ناتوانی بڵێین با دەق با زمانێکی عەرەبی یان فارسی بزانی ئەگەر نەزانی چ وشەیەک ئەڵەبژێری چ دەستەواژەیەک کە خوێنەر تێبگا زەحمەتە ئەمڕۆ لە جیهانا وەرگێڕان بەشی تایبەتی خۆی هەیە لە زانکۆکاندا. پەیمانگای تایبەتی خۆی هەیە. بۆنمونە من لە ئەڵمانیا لە هەنێک هەر بە شەو بۆ وەرگێڕان بەشی خۆیان هەیە. بۆ نمونە تۆ ئەگەر بیتە وەرگێری ڕەسمی مەحکەمە و دەوڵەت ئەمە دەورەی تایبەتی خۆی هەیە. بیتە وەرگێڕ لە بەشی پەناهەندە و ئەمانە ئی خۆی هەیە. لەسەر ئەوەمەشەوە ئەبێ تۆ کۆمەڵێک پلەی خوێندنی ئەڵمانی تەواو کردبێت. لە زانکۆکاندا بڵێین بەشی تەرجومە هەیە کە بڵێین ئەبێ ئەو تەواو کردبێ ئەنجا ئەتوانی مەسەلەن مافی ئەوە پێیەن کە تۆ بێیت دەقێ وەرگێڕی، کتێبێ وەرگێڕی یان وەکو وەرگێڕ ئیش کەیت. بڵێین لە هەموو وڵاتەکاندا وەرگێڕی ڕەسمی هەیە کە زۆر جار بەڵگەی ڕەسمی وا ناکەن و وەرگێڕی تریش هەیە کە کاری خۆی ئەکات. بەڵام هەموو ئەمانە پێویستی بەوەیە کە تۆ لە ڕووی ئەکادیمی، لە ڕووی background ی مەعریفی و ئەمانە شارەزایی و هەبێ. باشە جا بەڕێزت یەکێک لەو کەسانەی کە ماشەڵڵاو لێبێ زۆر زۆر چالاکیت. سوپاست دەکەم. لە زمانی فەڕەنسیەوە وەرت گێڕاوە ئەم کتێبە یان لە ئینگلیزیەوە؟ ئەم ڕۆمانە ڕۆمانی نانا ئەمە لە هەم ئەڵمانیەوە وەرم گێڕا و هەم عەرەبیش. باشە. ئەم ڕۆمانە لەلایەن ناوەندی ڕۆمانەوە چاپ کرا، سەرەتا من دەقە عەرەبیەکەیم هەبوو، دەقە ئەڵمانیەکەیم نەبوو، بەڵام دواتر دەستم کەو ئیسفادەم لێ کرد بۆ پێداچوونەوە بە تایبەتی بۆ ناوەکان. جا ویستم ئەم پرسیارە لە بەڕێزت بکەم گەر قسەکەشت لە بیر نەچێتەوە، ئێمە هەندێک جار کاتێک وەرگێڕێک ئەیەوێت وەرگێڕان بکا بۆ بەرهەمێک، ئەبینیت لەوانەیە بچێتە سەر دەستی یان وەرگێڕانی دووهەم ئینجا یان ئێستا بەڕێزت لە دوو زمانی جیاواز کەڵکت وەرگرتووە، ئەڵمانی و عەرەبی، لەوانەیە جیاوازییەک هەبێ لە وەرگێڕانەکاندا زەقیش بێت ئەم جیاوازیانە، ئا ئەمە چۆن ئەبێ وەرگێڕ چارەسەری ئەمە بکات و لە کۆتاییا بەرهەمەکە ساخ بکاتەوە؟ خۆی هەنێ وەرگێڕان هەیە و بە پێی وەرگێڕان دەوری هەیە، بۆ نموونە ئێستا وەرگێڕانی دەقێکی فەرەنسی بۆ ئەڵمانی ئەتوانم بڵێم 95% ی بە تەواوەتی هاتووە، چونکە لە ئەڵمانیا زۆر خەبیریان هەیە، شارەزایان هەیە، دووش سانسۆر نییە. هەنێک وڵات سانسۆر ئەکاتە سەر کتێب، یانی کە تۆ سانسۆریش خرایە سەر کتێبێک، تۆ ئەگەر لە ئەسڵێکەوە وەری نەگێڕی ئەوە لەوەیا کێشە ئەبێت. بەڵام ئەگەر تۆ هەنێ ئێستا بۆ نموونە زمانی ئەوروپی لە نێوان خۆیانا. کە وەرگێڕان ئەکەن زۆر دەقیقن. باشە. تۆ گەر لە زمانی دووەمیشا وەریگێڕیت ئەگەر لە زمانێکی ئەوروپی بێت کەمتر کێشەوە بێ بەڵام ئەگەر لە زمانێکی خۆرەڵاتی کە خاستەن ئەوانەی کە ئەو وڵاتانەی کە سانسۆر ئەخەنە سەر کتێب زۆر جار زۆر دیمەن هەیە لایەبەن زۆر دیالۆگ هەیە لا ئەبرێت تۆ لە ئەسڵیەکەیا هەیە لە ئەوەی ترا نییە بەڵام ئەمە لە عەرەبیەکە لە چاپخانەیەکی لوبنانیەوە وەرگێڕەکە لوبنانیە جا لوبنانیەکانیش بە گشتی فەڕەنسی زۆر باش زان زمانی دووەمیانە لە خوێندن و لە هینا و ئەڵمانیش زۆر ئەدەبیاتی فەڕەنسیان ینی زۆر تێکەڵاون لەبەرەوە ترسم نەبوو ئەگینا من لە زمانێکی ترۆ بوایە لەوانە بێ نەمکردایە. کەواتە بێ زۆر وردبین و هەستیار و وەسواسیش بێت وەرگێڕ وایە؟ ئەبێ بەڵێ فعلەن ئەبێ وەرگێڕ کە کتێبەکە هەڵ هەڵەبژێریت ئەبێ چونکە زۆر ئێستا هەر ئەم ڕۆمانی نا نایە چەندین چاپی هەیە بە عەرەبی چەندین چاپی هەیە بە ئەڵمانی بەڵام تۆ بێ ئەو بڵین ئەو دەقە هەڵبژێری کە باشترینیانە ئەم ڕۆمانە ڕۆمانی نانا کە یەکێکە لە ڕۆمانە جوانەکانی ئەمیل زۆلا، ئەچێتە قاڵبی زنجیرەی ڕۆگۆن ماکوا کە مە زنجیرەیەکی ڕۆمان بووە، زۆلا لە 1861 ەوە تا 1893 بەردەوام بووە، باسی بنەماڵەیەک ئەکا هەر یەکەیان و ڕۆمانێکی لەسەر نووسیوە. ئەم ڕۆمانە 1880 چاپ بووە. باسی شانۆکارێکی ژنی فەرەنسییەکە، هەم شانۆکارە و هەم سەماکارە، ئیتر باسی کۆمەڵگای فەرەنسییەکە لە 1850 بڵێین لە سەدەی نۆزدەیا، ئیتر ئەو سەدەی کە تر فەرەنسا ئەبێتە زلهێزێکی ئابووری، کلتووری و فەرهەنگی جیهانی، لەم ڕۆمانەیا باسی کۆمەڵگای بۆرجوازی فەرەنسییەکە لە پاریس، ئەو کۆمەڵگایە چۆن ئەڕوانێ بۆ ژن، بۆ سەماکار و بۆ ئەوانە، لە هەمان کاتیشدا کۆمەڵێ ڕووداوی گرنگی تیایە، بۆ نموونە یەکەمین پێشانگای گەورەی جیهانی 1855 کە ئەکرێتەوە، باسی سەردانی شای ئێران ئەکا، باسی سەردانی ئیمڕاتۆریەتی ڕووسیا و مەلیکی ئیتاڵیا، یەعنی کۆمەڵێ پرسی گرنگی باس کردووە، لە هەمان کاتیشدا ئەم کتێبە کاریگەری زۆری هەبوو بەسەر سینەما، بۆ نمونە نۆ جار کراوە بە فیلم، لە 927 یەکەم جار کراوە، 2021 دوایین جاری بووە، بەس لە فەرەنساش نا، لە فەرەنسا و لە ئیتاڵیا و لە ئەمەریکا و لە ئیسپانیاش. هەر بەم ناوەوەیە فیلمەکەی؟ هەر بە ناوەکە بە ناوی ناناوەیە. چونکە ڕۆمانەکە باسی قۆناغێکی زۆر گرنگی ئەکات و لە ڕووی تابلۆ کێشانیشەوە بڵێین ئەمە ئەو هەر بەرگی کتێبەکە ئی تابلۆ کێشێکی ناوداری فەرەنسی بە ناوی ئێدوار مانی کە ئیتر یەکێ بوو لە دەقە جوانەکانی ئەمیل زۆلا. و من خۆشم یەکێکم لە موعجیبانی ئەمیر زۆلا دەست خۆش مامۆستا بە زۆرێکیش باسی ئەم ڕۆمانەم کرد دڵنیام ئەمە لای سەحەریش دروست بووە لای بینەرانیشمان دروست بووە کە حەزێکیان بۆ ڕۆمانەکە هەیە و ئەیانەوێت ڕۆمانەکە بخوێننەوە. هیوادارم بە دڵی خوێنەران بێت. دەست خۆش و ئەمە بڵێین چوارەمین بەرهەمی ئەمیر زۆلایە کە من وەریگەرم خۆشم کتێبێکم هەیە لەبارەیەوە و ئەتوانم بڵێم مە 24مین کتێبمە کە دەست خۆش مامۆستا گیان لەشت ساغ بێت بەس مامۆستا بینەوە سەر وەرگێڕ تەکنەلۆژیا باست لەوە کرد کە تەکنەلۆژیا هەم سوودی هەیە هەم زیانی هەمومان سوودەکەی زانین ڕاپۆرتێک توێژینەوەیەک لەسەر بوارێک کراوە من بەو زمانە لێی تێناگەم بە لە ڕێی تەکنەلۆژیاوە لە ڕێی ئەپێکەوە وەریەگەڕمە سەر ئەو زمانەی کە خۆم ئەیزانم و سوودی لێ ئەبینم. زیانەکەی چییە؟ تەبعەن لە ڕووی سوودەوە ئێستا ئەمڕۆ وەرگێڕانی ئەلکترۆنی وای کردووە کە بڵێین زۆر سوود بگەیەنێ بە کۆنتاکت و ناسینی گەلان. خاستەن بۆ تۆ وەک گەشتیارێک ئەچیتە وڵاتێک هەنێک وشە هەیە پێویستە ئەکرێت بە وەرگێڕانێکی ئەلکترۆنی بکرێت، بەڵام لە ڕووی وەرگێڕانی کتێبەوە ئەوەیە کە تۆ ئەگەر بە با بڵێین تر ئەوەی کە زۆر ناسراوە بەرنامەکە Google Translate بیکەی تۆ وشە بە وشە بداتێ ماناکەی ناگەیەنێت. هەنێک دێڕ هەیە ئەگەر بە تەرجومەی ئەلکترۆنی بیکەی بە مانا ڕەئیسیەکەی ناگەیەنێ. لەمەیە. دووبارە گرنگی وەرگێڕ دەرەکەوێت بۆ داڕشتنەوەی ڕستە بۆ پەیامەکە بە تەواوەتی بگەیەنێت، چونکە زۆر جار وەرگێڕانی ئەلکترۆنی وشە بە وشەیە و زۆر جار ئەو وشەیەش لەو زمانەیا بڵێین ئەو مانایە ناگەیەنێت بۆیە ئەوەیە زەرەرەکەی کە بڵێین زۆر جار کە تۆ تێکستێک بە ئەلکترۆنی وەریگێڕیت ئەو مانا ئەسڵیەکەی خۆی ناگەیەنێ لەمەشا ئیتر زەرەر بە کتێبەکە باشە مامۆستا یەک شتی تریش هەیە وەک ئەمە وەکو کتێب پێتان وایە بۆ نمونە ئەگەر بۆ هەر شتێک بمانەوێت وەکو سەرچاوەکە ئینگلیزی بێت عەرەبی بێت هەر زمانێکی تر بێت ئەگەر ئێمە نەیزانین پەنا بەرینە بەر وەرگێڕێک لە تەکنەلۆژیایە بەر ئەپێک تەمەڵمان ئەکات وامان لێکا کە سوود نەبینین لەوەی کە خۆمان فێری زمانەکە بین نەک لە ئەپێکەوە ئەم وەرگێڕانە بکەین. ئەمە پرسیارێکی گرنگ بوو باست کرد. خۆی ئەمڕۆ هەر ئەوە مەترسی ژیری دەستکرد لە چیایە لە تەممەڵکردنی مرۆڤە. چونکە ئێستا تۆ ئەگەر وای لێ بێت کە بڵێین خەڵکی زمانێکی تر فێر نەبێت، مێشکی بەکار نەیەنێ بۆ شتی تر، ئەمە وا ئەکا کە بڵێین زەرەری ئەبێ بۆ مرۆڤ بە تایبەتی بۆ مێشکی مرۆڤ و لە هەمان کاتیشدا زاڵبوونی ژیری دەستکرد. گەر ئیتر تۆ واو لێ بێت پشت بە هەموو شتێ ببەستی بە تەکنەلۆژیا واو لێ وەک کەسێک ئەبی کە کەسێکی بڵێین بیر نەکەیتەوە ئەمە زەحمەتە. ئەمە مشکیلەکە لەوەیا دەرەکەوێت لە هەمان کاتیشدا تۆ لەوانەبێ ئەلەو دەقەیە تۆ پێویستی بە وشەیەکی ئینگلیزی بێ یان لە شتێک بێ ئەو تەلەفونەکەو پێ نەبێ یان ئەو هینە ئیش نەکات کەواتە پەک دەکەوێت. کەواتە پەک دەکەوێت. بۆیە لە هەموو حاڵەتێکدا بە بڕوای من فێربوونی زمانێکی بێگانە گرنگە بۆ هەموو کەسێک یانی هەر تۆ چەندە زمانێکی بیانی بزانی ئەوەنەی تر ئاسۆی بیرکردنەوە فراوانتر ئەبێت، ئەوەنەی تر زانیاری و زیاتر ئەبێت، ئەوەنەی تر ئەتوانی خەڵکی زیاتر بناسی، بەڵێ تەنانەت پزیشکێکی پسپۆڕمان لابوو هەفتەی ڕابردوو بوو باسی لەوە کرد کە بۆ ئەوانەی کە تووشی نەخۆشی لەبیرچوونەوە بن یان کەسانێک کە مەترسی ئەوەیان لەسەرە لە تەمەنێکی دیاریکراوە تووشی نەخۆشی لەبیرچوونەوە بوون، پزیشکە پسپۆرەکە باسی لەوە کرد کە یەکێک لە هۆکارەکان کە تووشی ئەو نەخۆشییە نەبیت کە نەگەی بەو نەخۆشییە فێربوونی زمانە لە هەر تەمەنێکا بێت. ڕاستە. ئەوەنە گرنگە. ڕا خۆی تۆ مێشک ئەبێ بۆ گەڵێ ڕیازەی پێ بکەی. ڕیازەی مێشکیش خوێندنەوەیە. بەڵێ. ڕیازەی مێشکیش فێربوونە، فێربوونی وشەی نوێیە، فێربوونی زانیاری نوێیە. تۆ ئەمە کە ئەڵێن بڵێین مێشک ئەبێ وەکو چۆن جەستە و پێویستی بەوە هەیە وەرزش بکەیت، مێشکیش پێویستی بە وەرزشە. چەند زمان بزانی ئەوەنە کەسیشی. بە تەئکید بە دڵنیایەوە خۆی لەوانەبێ زەحمەت بێ کاتت زۆر بگرێ تۆ لەوانەبێ گەر هینێگە بێ بە جیازێک تەرجمە بکەی ئاسان بێ بۆ خۆ هیلاک نەکەی بەڵام کە ئەگەر ئەو جیهازەو نەبێ بڵێین کێشە و ڕووبەڕووە بێت و تۆ گرنگیشە بڵێین تۆ کوا خۆ قسە بکەی لەگەڵ کەسێکی بیانیە کوا بڵێین یەکێک وەرگێڕێکە بێ یان بە تەلەفۆن تۆ قسە بکەیت و ئەویش بە تەلەفۆن جواب بات تۆزێک هین نیە بەڵام ئەگەر تۆ خۆ زمانێکی بیانی بزانی باشترێک. وایە بێگومان وایە. جا مامۆستا ئەردەڵان تا چەند پێویستە کە وەرگێڕ بەدەم ئەوەی کە هەوڵەدا ئەو کتێبەی کە وەرگێڕانی بۆ کە بەرهەمێکی بەپێز و با بڵێین شیواو پاراو بێت لە لای خوێنەرەکەی تا چەند ئەبێ تەواوکەری زانیاری خوێنەرەکەش بێت. ئێستا هەندێک بۆ نمونە موناسبە هەیە، هەندێک وشە هەیە لانێ بۆ نمونە من وەکو خوێنەرێکی کورد نەزانم ئەمە لە فەڕەنسیەکەیە مانای چیە یاخود بۆ نمونە ئەم بۆنەی فەڕەنسیەکان نەزانم چیە. تا چەند پێویستەکە وەرگێڕ بەدواداچوون بکا و ئەم ڕوونکردنەوانە لە خواری لاپەڕەکان و وەکو زانیاریەکی زیاتر ببەخشێت بە خوێنەرەکەی. خۆی لەمە دوو زانستی گرنگ دەوریان هەیە، یەکەمیان زانست بڵێین یان عیلمی فەرهەنگ بۆ کتێب و پەراوێز و پەراوێزیش زۆر زۆر گرنگە. بۆ نموونە زۆر جار تۆ باسی شارێک ئەکەیت یان باسی شتێک ئەکەی لەوانە بێ لە کۆمەڵگەی ئێمە ئیعتیادی بێ زۆر کەس بیزانێ بەڵام لە کە ئەم کتێبەکە کە بکرێ بۆ فەرەنسی یان بۆ ئەڵمانی ئەگەر تۆ پەراوێزێکی تیا دانەنێ و ڕوونکردنەوەیەک دانەنرێت زەحمەتە بۆ ئەو کەسی خوێنەر وەریگرێ. لە هەمان کاتیشدا وشە. زۆر وشە هەیە مەسەلەن بەکاریەت تۆ تێی ناگە یان مەسا خەڵکی ئاسایی تێی ناگا ئێ تۆ ئەبێ هەبیت یان لە خوارەوە پەراوێزێکی بۆ دانێی یان فەرهەنگێک دانێی. بە بڕوای منیش من خۆم وا ئەنووسم و واش تەرجومە ئەکەم بۆ زۆرینەی خەڵک تێی بگات. ئەو زمانێ بێ کە زۆرینەی خەڵک تێی بگات، زمانێکیش کە زۆرینەی خەڵک تێی بگات ئەبێ ئەو زمانە بێ کە خەڵک ڕۆژانە بەکاری هێنێ و ئاستی مەعریفی و زانیاری خەڵکیش لەبەر چاو بگریت. تۆ من بۆ ناکرێ بۆ نوخبە بنووسین. باش مامۆستا ئەردەڵان. باست کرد هەر وتت وتت وەرگێڕان هونەرە واتە سەلیقەییە هەندێک ئێمە وەرگێڕ ئەبینین لە وەرگێڕە کوردەکان هەندێک وشە بۆ نمونە کاتێک لە فەڕەنسیەوە ئەیکا بە کوردی ئەڵێ وەکو با تامی چێشت هەیە خوێکە ئەڵێ با یەکی دوو وشەی فەڕەنسیش لەناو کتێبەکەیا هەبێت لەناو وەرگێڕانەکە جوانتری ئەکا یان بە سەلیقەی خۆی لەوانەیە ئەمە جوان بێت لە فارسیەکانا ئەیبینین لە عەرەبیەکانا ئا ئەمانە وشەکان ئەهێنێتەوە ئەڵێ با بڕوا لە ناو کۆمەڵگای ئێمەشا خەڵک گوێی ئاشنا بێ لەگەڵی ئەمە تۆ تا چەند لەگەڵی هەیت ئەم وشانە بڕوات و وەرگێڕانی بۆ نەکەیت یان بە شێوە کورتیەکەی ئەگەر پرسیارەکە لە بەڕێزت بکەم تا چەند وەرگێڕ ئەبێ پابەند بێت بە پاراستنی زمانی خۆی؟ خۆی ئێستا ئێمە لە بە تایبەت لە هەرێمی کوردستان کێشەیەکمان هەیە زۆر حەزمان لە وشەی ئینگلیزیە وە نییە زۆر جارە وشەی قسەکانمانە بەکاری هێنی یعنی لە قسەکانمانە لەوە ئێستا وای لاتوە ئەڵێ با بڵێ ڕۆشنبیرە با ڕاستەکە یعنی ئا دەم خۆش ئیتر نازانم بۆ وا بووە بە باو بەڵام خۆی باشتر ئەوەیە ئێمە با بگەڕێینەوە بۆ ئەو وەرگێڕە مەزنەکانی خۆمان ئەو مامۆستاکانمان لەوانە شوکور مستەفا و عەزیز گەردی و ئەمانە کە ئەمانە بە پێچەوانەی ئەمڕۆوە هەوڵیان ناوە زمانی کوردی دەوڵەمەند کەن وشەی کوردی زیاتر بێننە ناو ئینەکانەوە وشەی هەموو مەنتیقەکانی تێکەن بەڵام ئەمڕۆ ئەو وشەی بە تایبەتی ئینگلیزی و لات ئەوانە کە نەک لە کتێب و نووسینە ئێستا تۆ بڕۆ بۆ زۆر ناو هەیە ڕستۆرانتە وتێلە یانی ناوێکی ئینگلیزی دانێن ئەمەش ئەگەڕێتەوە بەس تەنها پەیوەندی بە لایەنی فەرهەنگیەوە نیە پەیوەندی بە لایەنی سیاسیەوە هەیە پەیوەندی بە لایەنی ئیداریەوە هەیە کە بڵێین ئێمە ئەگەر بمانەوێت وەکو هەموو نەتەوەیەک بوونی خۆمان هەبێ بێ پێش هەموو شتێ پاراست زمانی خۆمان پارێزین و هەوڵ بەین زمان دەوڵەمەند کەین ئەمە ناکە ئێمە ڕقمان لە زمان و نەتەوەکانی تر بێ بەڵام تۆش وەکو هەموو یعنی ئێستا بۆ نمونە تۆ بچیتە بەڕیتانیا باوەڕ ناکەم ڕێستۆرانتێ بینی بە ناوێکی کوردی یانی ئینگلیزێک بێت ناوێکی کوردی بنێت لە ڕێستۆرانتەکە یان لە دوکانەکە یان لە یان لە وشەی ڕەسمی خۆمانە سا ئێمە زۆر جار بەکاری هێنین یان بڵێین وەکو جەنابە وتە حەز خەڵکەیە بە سەقافەتی ئەبینێ کە بڵێین وشەی ئینگلیزی بەکاربێنێ ئەمەش پەیوەندی بە لایەنی کولتوریەوەیە کە ئێمە چەندە گرنگی بە کولتوری کوردی بەین ئەوەنەش کەسایەتی کوردی بەهێزترە. دەست خۆش مامۆستا گیان سوپاس بۆ تۆ زۆر زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئامادەبوونت. توانیبێتمان زانیاریە بە بینەران بەخشین. دەست خۆش بێ بۆ کتێبەکەش پێشکەشت کردووە بە دەزگای میدیایی کوردسات. هیوادارم بە دڵتان بێت و چێژی لێ ببینن. دەست خۆش بێ سوپاس بۆ تۆ من ئەمڕۆ ئەیبەمەوە. هیوادارم بە دڵ بێ. دەست خۆش مامۆستا گیان زۆر.